تەواوی هەوڵی خۆتتدا. ئێمە وتارەکەمان ناونیشانەکەی ئەوە بوو لە کاتی تنگانەدا ناومێد مەبە. بەڵام ئەم پێشەکەی کە باسم کرد زۆر زەرورە. تۆ هەموو هەوڵی خۆتتدا لە شەوا ئیسراحەتی تەواوت کرد. خەوی ڕێک و پێکت هەبوو. ئیسراحەتت کرد و لە ماڵی خۆتا خۆت ئامادە کرد بۆ کاری بەیانی بۆ دوی گەڕان بە فەزلی خوای پەروەردگاردا. بەڵام دوای تەواوی هەوڵی خۆت سوودی نەبوو. نەگەیشتی ئەنجام. بەرهەمت نەبینی کاکە ڕەشبین مەبە. ڕەشبین مەبە. تۆ بەس هەوڵت لەسەرە نەک ئەنجام. تۆ بەس ئەوەیە ڕێگاکە بگریتە بەر بە ڕێگەی ڕاستا بڕۆی ئیتر دەگەیتە ئەو سەریان نا ئەوە ئایدی خوای پەروەردگارە. تۆ ئەوەندە لەسەر تۆ بچێنی وەکو جووتیارێک. کاتێککە تۆ تۆوەکە دەچێنی بۆ زەویە ڕقەی دەکەی و جووتیەکەی بەسەرا و دەیخیتە ژێر ئەو ئەرزە تاریکەوە ئەو دەنکە گەنما تۆ بەس ئەوە لەسەرە. بارینی بارانی ڕەحمەت لە ئاسمانەوە پاراستنی لە کۆمەڵە حەشەراتی زیانبەخش کە بیخوا کە نێڵێت چەکەرە بکە لە بۆن خنکبوونی لە ژێر زەویەکەدا و لەوەی کەوا بە جوانی بڕێ بێتە دەرەوە خوا تیشکی خۆری بۆ بنێرێ پاشان کە پێگەیشت لە بەڵاو لە سووتان و لە ئافەت و لە حەشەراتی بخۆر بیپارێزێ ئەمە ئیشی خوایە. کەواتە ئیشەکانی ژیانی دنیاشمان هەر ئەوەندەیە ئەوەی لە توانای تۆدایە کاکی بەڕێزم بیکە پاشان بیسپێرە بە خوای پەروەردگار. وەکانە سەعیوکم مەشکوورە. هەوڵەکانی ئێوە خوای گەورە تەقدیری دەکا بەڕێزەوە سەیری دەکا. هەوڵەکانتان جێگەی دەستخۆشیە خوا دەستخۆشی لێ دەکا بێکار دامەنیشە.